کاک دکتۆر گیان تاکە کێش تاکە شت کە من ئەمەوێت یعنی بەڕاستی ئەم ئافرەتە نازانم شەیتانە شەیتان و لە پێستی مرۆڤە ینی کاک دکتۆر من ئەمەوێت هەمان هەمان ئاوازارانی کە ئێمە چەشتومانە مەسەلەی من تەنها ئەوە نییە کە بچم تۆڵەی لێکەم وانە دەربێت تەنها ئەمەوێ ئەوەنە هەست بە هەمان ئازاری ئێمە بکات کە ئەو 4 ساڵە چەشتمان ئێمە لە کرێچێتی و دەربەدەریە. کاکە گیان ئەوە چێتە تۆڵەسەندنەوە ئینتقامە ئەمە یەک دووەمیش تۆ گەنج بوون لەگەڵ ئەم خاتوونەیان کەو حاڵەتەتان بەسەر هاتووە الحمدللە تەحەمولتان کردووە و بەڕێتان کردووە و گەیشتوونەتە ئەم قۆناغە لەخوا بەزیا بێ کێشان چاچەکەەوە گەنج بووی تەحەمولی کردووە بەڵام ئەم فیلە ئێستا تەمەنی و ئەوەی نییە لەوانی جەڵتەیە لێی بە دوای هەتا مردن تۆش معەزەبە بی ئەڵێی بەهۆ منەوە وای لێ هاتووە. تکایە تۆ ئەڵێی متدەینم ئەی ئەگەر ئەمە دژی دین بوو چیەکەی یانی پەشیمان ئەبیتەوە؟ بێگومان ئەگەر دژی دین بێت چیم ماوە من دینەکەم لە دەست نایەم بۆ مەسەلێکی ئاوا. یانی هێشتا قەناعەتت نییە کە ئەمە دژی دینە؟ یانی خوا پێی خۆش نییە؟ باشە کێ سقە و پێی هەیەتی لەم مامۆستا ئاینیانە؟ حەز دەکەی ناوی دووسەیەکم بەرێ ئێمە پەیوەندی پێوەکەی ناوی کەسم پێ مەڵێ لە بەرنامەکە مێڵە تۆ دووسێ کەس هەیە قەناعەتی پێ بۆ نیە ئەو مامۆسای کاچی لە مزگەوت کە قسە و بۆکە باشە پەیوەندی بەوانەوەکەین باشە من و تۆ چینە لای ئەڵێی مامۆستا گیان ئەم برا بەڕێزە کاتی خۆی ئەمی بەسەر هات و تۆ باست کرد باشە ئێستا ئەیەوێ خانوویەکەیە ئەم خانووە ئەم پیرێژنەی تایە ئەم ئافرەتە بە تەمەی تیا خانووەکە زۆ کەلاوەیە وایە کە وەکو باسیەکەن یعنی ئەوە نیە قەسرێ بێ بشفرۆشێ ینی بڕوان ناکەم 40-50 وەرەقە زیاتری بەرکەوێ چونکەم ئافرەتە براکانی دووەمی ئەمیان بەرەکەوێ وا دەفتەرێکشی بەرکەوت. توخوا ویژدان قبوڵەکا بۆ دەفتەرێک بۆ سەد وەرەقە خەسوت کە دایکی ئەم ئافرەتەیە کە بەخێوی کردووە کە ئەمی گەورە کردووە یاویەتی بە تۆ ڕاستە خراپ بووە ئەمانەی کردووە ئیتر ئەمە عوزری خۆی هەیە هەر گوناحێکی کردبێ لەگەڵ خۆیا ئەیبات خوای گەورە محاسەبەی خۆی ئەکات چونکە کەس ناچێتە قەبری کەسەوە کەس گوناحی کەس هەڵناگرێ ئەگەر ئەو مامۆستا ئاینیە وتیان ئەم برادەرە لەسەر حەق نییە، ئەم برادەرە ئەمانەی ئەیکات دژی فەرموودەکانی پێغەمبەرە درود خوای لێ، دژی ئایەتەکانی قورئانی پیرۆزە، دژی ئینسانیەتە، ئەو کاتە تۆ پەشیمان نەبیتەوە لەو ڕەئیەت؟ واز لە خەسوەکە دێنی؟ بێگومان ئەگەر دژی دین و فەرمانی خوا بێت بێگومان پەشیمانە بمەوە چونکە دینەکەم لەسەر هەموو شتێکە بۆ من. باشە یانی چەند ساڵە تەمەنی هەیە و کاک عەبدولڕەحمان و گوێ لە مامۆسای ئاینیە گریت و قورئانە خوێن یعنی هێشتا ئەمەی ئەیکەی بە تەسەوری تۆ دژی دین نییە؟ یعنی دژی ئینسانیەت نییە واز لە دینیش بێنە. نەگەشتمەتەوە قەناعەتە نەخێر. نەگەشتەوە قەناعەتە. لەبەرئەوەی یعنی ئەم خەسوەم هەر لە سەرەتاوە کەیسەکەمان مەسەلەکەمان تازە نییە هەر لە سەرەتاوە کێشەی لەگەڵان و ئێم من و ئەم سەرەتایەکمان خۆشەویست بە خۆشەویستی زەواجمان کرد بەڵام ئەم هەر لە سەرەتاوە یعنی بوغزێکی بەرامبەرمان هەبوو کێشەی لەگەڵمان دژی شووکردنی ئەم بووە. بەڵێ ڕازی نەبوو سەرەتاش. خۆ اعتیادیە زۆر کەسە ئەزانی فەیلەسوفێکی گەورە هەیە تاغور نازم ناوی بیستوە غاندی ناوی بیستوە ئەزانی ئەمانە وەخت تۆی پرسیاریان لێ کردوون من حەزگەم نمونانە بۆیان مە قەناعەتێ لا دروست بێ کە ئەو ئینسانە گەورانە زوڵمی زۆریان لێ کراوە ئیهانە کراون سوکایەتیان پێکراوە لێیان دراون دەر بە دەری کراون نازانم چی ئەزانی کاتێک پرسیاریان لێ کردوون وتویانە باشە ئێوە ئەو هەموو زوڵم و ستەمەتان لێ کراوە ئێستا ئاوە دەسەڵاتتان هەیە بۆ تۆڵەی خۆتان ناکەنەوە ئەها وەکو تۆ بۆ تۆڵەی خۆی ناکەنەوە ئەزانی چیان جواب بابەوە وتویان باشە ئەگەر بێت و دوو لە ڕووی ئەم میوانە ئازیزانە و دوو لە ڕووی بینەران و بیسەرات و دوو لە ڕووی ئێوە وتی ئەگەر سەگێ قەپاڵێ گازێکی لێ بگرێ ئەبێت تۆش چی گازەکە و قەپاڵەکەی لێ بگریتەوە؟ ئەبێت؟ ئەگەر یەکێ بە نەزانی خۆی کەوتۆتە هەڵەوە ئەم خاتوونە ئەم ئافرەتە ئەونە تێگەیشتووە ئەو ئاستی ڕۆشنبیری ئەو کاتە لەو سەردەمەیە یعنی بزانیتە چی لە مێشکیا بۆ بزانەوی داناو بۆ برازای خۆی بۆ خوشکەزای خۆی وەلحاسڵ ڕازی نەبوو حاڵەتی وا زۆر هەیە بەڵام گرنگەوەی باوکی ڕازی بە و براکانی ڕازی بن و یاویانە بە تۆ و کێشەکە ڕۆی. ئەگەر بێتو ئەم نەخوێنەوار بووە و ئافرەتێ بۆ کێ لە وەختی خۆی زوڵمی لێ نەکراوە کێزانم هەنواش لە مێشکیا هەیە ئەی خۆ تۆ وا نی تۆ وەکو ئەو نی بە قوربان تۆ کەسێکی ڕۆشنبیری کەسێکی تێگەیشتووی کەسێکی ئیمانداری ئەڵێ خوا ئەپەرستم ئێمە وتمان ئەم گوناحی نییە باجی غەڵەتی دایکی بە هێشتا لەگەڵ ئەوەشە هەر سووری لەسەر تۆڵە سەندنەوە. کاک دکتۆر گیان من تەنها لە یەک حاڵەتە وازێنم وەک ئێستاش باسمان کرد ئەگەر ئەو ئەگەر ئەو تۆڵەسەندنەوەی من وەکو جەنابە باسیەکەی دژی فەرمانەکانی خوا بێت من ئامادەم واز بێنم بەڵام جگە لەوە بە هیچ شێوەیەک ئامادە نیم. ئەمە گەشبینێکی باشمان نەیاتەوە من دڵنیا دەکەم 100% دژی ئینسان هەموو ئینسانێتێکە نەک فەرمانی خوا. عەبدڕەحمان کاک عەبدڕەحمان عەبدی ڕەحمان. هیچ خوایەکی گەورە ئەمەندە بە بەخشندەیە ئەوەندە میهرەبانە یعنی ئەگەر غەڵەتێ بکەین بێ غەڵەت بۆ ما حساب نیە بەڵام چاکەی بکەیت دە چاکە بۆ نووسێ خوای گەورە ڵێ هەنگاوی لێم وەرە پێشەوە من دێم یعنی بزانە چەند گەورە و چەند بەڕەحمە ئەو خوا گەورە گیانە ئەی تۆ چۆن نەبێ یعنی کەناوەکە بە ناوێ ئەوەیە عەبدی ئەوەی ئاوا دڵڕق بی من تێناگەم یعنی هەرچیکی کرد بێ خەسوود بڕوام من ناگەم و قەناعەتە کابێ شایانی ئەوە بێسا ئا بە دوای تۆڵەسە نابەشە تێ و کاتە زەرەر لە خۆتەی زەرەر لە خێزانەکە چکەم شیران بۆ حل نابێت ئەم ئافرەتە وا دانین خانۆکەیان فرۆش تۆ دەفتەرێکی وەرگرت ئەو ئەمە خێری لێ نابینێ و دەفتەرە ئەڵێ بۆ تۆ چی لێکەی لێکە بەڵام هەموو ڕۆژێ لە خەم و خەفە تابێ دایکی لەسەر جادەیە بەخوا بڕوا ناکەم بە ساڵە چۆکانی جۆرێک حتاگە بە ساڵە چۆکانی جۆریگرە خەڵکێکی زۆر سوێنێ بچن ئەم کەناڵی ڕاگەیاندانە خۆ بە دوای شتێکی وایە گەڕن. بچێ ئەمە قابلەی کا بڵێمە دایکی فلانە و خەزوو با بڵێن زاواکە ئیمکانێتی وایە و وایە و خۆی وتی ئێوە کێشەتان نییە و ئەم کوڕانەی هەیە بەخوا خەڵک وازتان لێ نایەنێ و کاتە هەر ئەسڵی کاکە با بیهێنینەوە بەس خەڵک وازمان لێ بێنە واز لەوەش بێنە ئێم ئافرەتە گوناحی چیە باجی غەڵەتی دایکی بە ئەی مناڵەکانە گوناحیان چییە ئەم خەفەت بار بێت و ئەوان بڵێن نەنکما کەوتۆ سەر جادە من هیوادارم ئیشەڵا بیری لێ بکەیتەوە ها خوشکە بە ڕێزەکەم تۆ چێ پێشێ بچینە لای میوانەکانمان کاک دکتۆر بەخوا من شتی وا ناکەم ینی ئەگەر شتێکی وا بکەمە بێ سەری خۆمان هەڵگرین لەم شارە نەمێن حەیامانە چێ من دایکم بکەوێتە سەر جادە دوای خەڵک چی بە منەڵێت یا بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە تۆ ناتوانانی وەز لە دایک بێنی ئەم سەری زمانی و بنی زمانی ئەوێ تۆڵە لە دایکم کاتەوە باشە ئەگەر من بزانم خزمەکانم یان براکانم ئەیگرنە خۆیان بەڵام تاکیدم هیچیان نایگرنە خۆیان ئێستا ئەو پەچی کردو ئینجا لەگەڵ کەسیشا ناگونجێت ئەم بە حساب نوێژەکا و زەکاتەیا و ئەچێ بۆ مزگەوت و جەماعەتەکە ئەم چی لەوە ئەبەستێتەوانێ. وە هیچ موحتاجیش نیە سا گەر موحتاج بیت و تۆ لەسەر جادە بی بڵێ من خۆم خۆشترەوێ تا ماڵ پێی بوێ بە مزگەوت حەرامە با من بچمە ناو ماڵەوە ئەو بکەوێتە سەر جادە و لەبەرەی وای لێکردوون بەڵام تۆ ماڵ و حاڵی خۆتانە ئەنجا من ئیمکانیەتان باشە. براکانیشم یەعنی وەزعیان ئەونە باش نیە هەموویان لە کرێچین ئەگەر براکانیشم بیبەن بەخوا براژنەکانم نایەڵن بچنە لایان یانی کێشەی گەورە بۆ ئەوانیش بەڵێ چکم ناگونجێ من خۆم ئەزانم دایکی خۆم لەگەڵ ئەوانا ناگونجێت. بە هەر حاڵ ئێستا ئێمە تروسکاییەک بەدیەکەین ئەویش ئەوەیە من دڵنیام نەتیجەکەی خێرە بێ ئیشەڵا لەبەرئەوەی ئەوەی ئەوەی کە بڕوا ناکەم هیچ مامۆستایەکی ئایینی بڵێ ڕاستە لەسەر حەقە و پەیمانی ئەوشی یاوە بەڵام پێشەوە ناوبڕێ وەرەگرین و ینێ لای میوانە ئازیزەکانمان با بزانین ئەوانیش ڕاوبۆچوونیان چییە ئایا پشتگیری کاک عەبدوڕەحمانەکەن یاخود قەناعەتیان وایە ئەبێ ئەمیش ڕای بگۆڕێن چونکە ئەوە بەڕاستی کارێکی مرۆڤانە نیە عاجز مەبە کاک عەبدوڕەحمان گیان یعنی من دڵنیام ئێستا زۆر کەسەیە دوای ئەم بەرنمەیە بینن کۆمێنتەکان خۆزگە تۆ بخوێنەوە چەندە ناوبین و نازانن چی بەڵام کۆمێنتەکان بخوێنەرەوانە بڕوا ناکەم یەک کەس زەڕێ ویژدانی هەبێ بڵێ با تۆڵی خۆی لێ بکاتەوە ئەم ئافرەتە لەم تەمەنەوە بخاتە سەر جادە. ڕاستە ئێمە پاساو ناهێنینەوە بۆ دایکی غەڵەت بووە و هیوادان هیچ خەسویەوە لەگەڵ بۆ ئەوەی ئا ئەمە دروست نەبێ بەڵام من دڵنیا دەکەمەوانە یەک کەس پشتگیری تۆ ناکات یەک کەس تۆ بەڕاز نازانێ بەڵام مادەم ئەو پەیمانە و بە ئێمەیە من دوای بەرنمەکە لەگەڵ جەنابتە ناوی ئەو دووسێ کەسەمان بەرێ پەیوەندیان پێوەکەین حەزەکەی قسەکانیشان تەسجیلەکەین ئەگەر پێشە باشە بڵاویشەکەینەوە بەڵام من نامەیە بڵاو بێتەوانێ تا بۆ دەرکەوێ کە ئەوەی تۆ غەڵەتە هیوادارم کاک عەبدوڕەحمان ئەو ئاگری ڕق و کینەیە ماڵی خۆتی پێ نەسووتێنی ڕاستە تۆ لەوانەیە وەکو ئاوەکەی بە ئاگرە ڕق و کینەکە و دامرکێتەوە بەڵام ئەم زەرەرمەندی یەکەمە بێت چکە دایکێتی و لەوانەیە براکانی بڵێ مە گوناحمان چییە خوشکەکەم زۆری لێ کردوین چۆن بۆی تەڵاق نەیرێ خانوما منیش بەشەکەی خۆم وەرگتووە و براژنەکانیشی وەکو تۆ وایە بەخوا بەداخەوە ینی لایەنگری مێردەکەیان نین ئەکید ڕقیان لە خەسوەکەیانە ئەکی دەوەی بەرامبەر تۆ کردوێتی ئەم خەسووە وابێ بەرامبەر ئەوانیش کردوێتی بەداخەوە خۆی زۆر جار ئەوەیە باجی هەڵەی خەسووەکان کە کچەکانیان نەیەن پێشەوەی بووکەکانیان بیەن یا زاواکانیان بیەن من داواکارم ئیشاءاللە لە خوای گەورە پاڕینەوە کە ئەم مشکلەیەوە حەل بێ ئاوێ بکرێ بەم ئاگرەیە ئەم ڕق و کینەی تۆ لاچێت واز لە تۆڵەسەندنەوە بێنی.